ئەوەی لە ماوەی سیودو ساڵی ڕابردوودا لە دەسەڵاتی یەکێتی و پارتی لە باشووری کوردستان دەبیرێت جگە لە بێباکی بەرامبەر ژیانی وڵاتیان وێنایەکی دیکەی نیە ئەمەش لە کاتی قەیرانەکاندا بەڕووی دەرکەوتووە بە جۆرە گەگەر حکومە تووشی جەنگێک یان کێشەی دارایی ببێتەوە ئەوە بەرلاموو شتێکداوە لە وڵاتیانی دەکات کە بی پارێزن و لە چارەسەرکردنی گرفتەکاندا پشتیوانی بن. لە بەرامبەر شدا لە کاتی خۆشی و خێروبێردا ئاوڵاتانیان بیردەچێتەوە و ئەمەدە نین قەرەبوو زیانەکانیان لە موچەی فەوتا و ژیانی کولەمەرگیان بۆ بکەنەوە یان بەشەگ لە داعااتە زیادەکان بخەنەر خزمەتی خۆشگو زەرانی وڵاتیان لەبی خۆشگو زەرانی بنەماڵەکانیان بە پێی حکوومەتتیئرێمی کوردسان نەوت و سەرچوە سروشتیەکان بە دۆلار هە ناردەی وڵاتانی دەرەوە دەکات. دااتەکەی بەنرخی دیناری عراقی بەرزبوونەوەی بەرچاوی تۆمار کردووە بە پێی بەڵێنەکانی حکوومەتی ئەرێمیش زیادبوونی داهات دەبێتەوەی زیادبوونی خۆشگوزەرانی ئاوڵاتیان بەڵام بە پێچەوانەی ئەو بڵێنانەوە لە کاتی زیادبوونی دااتەکاندا حکوومەتتی ماوەەسەکوو ئەرێمی کوردستان خۆی لە باسکردنی دااتەکان بە دوور دەگرێت و نایەوێت بی وروژێنێت بەپی بە دوواداچونێکی کەناڵی پیااب ئەگەر حکوومەتەوە خۆی دەڵێت ماگانانە 500 ملیۆن دلار دا عاتی فرۆشتنی نوتی بێت، ئەوە ئەو زیادەی تەنها لە جیاووازی نرخی نوێی دۆلار بەرامبەر دیینار دەسی دەکەوێت65 ملیار دییناررە کە مەشدەکاتە ڕێژەی یەک لەسەر پێنجی خەرجی موچەی موچە خۆران ئەمەش لە کاتێکدایە حکوومەتی عراقی بە پێچەوانەی حکوومەتتی ماوە بە سەرچوو ئەررێمەوە. بابرزبوونەوەی نرخی نوتوو ئەو بڕێ لە جیاوازی نرخی دۆلاردا دەستسی دەکەوێت، هەساوە بەدامەزرانندنی نزیکەی سێ١ تازار مامەسای وانەبێژ لە تەواوی پارێزگەکاندا و کارمەندانی گرێبەسی کۆمیسیۆن، جگەلەوە یشتا بەردەوامە لە پاڵپشتیەکانی بۆ کۆنتترۆلکردنی نرخی بەنزین و سوتەمەنیەکانی دیکە و پێدانی موچەی تۆری چاودێری کۆمەڵایەتی، تا ئێسااش لە پێدانی چەندین جۆری پێشینەبا وڵاتیان لە ڕێگەی بانکەکانوان نەوەستاوە. حکوومەتتی ئەرێم لە ڕێگەی فرۆشتنی نەووا ڕۆژانە سی ملیۆن دۆلاردا هااتەتی ئەمە جگە لە 22 ملیۆن دۆلاری و پەیمانان و ئەو سەدان ملیۆن دۆلارەی لە خاڵە سونوریەکان و گوومەکەوا وەری دەگرێت بە پێچەوانین زیادبوونی دااتەکانی حکوومەتتی ئەرێمەوە، هاڵاتیان یاریم بە دینار موچە وەردەگرن و بە دۆلار لە بازارەکاندا خەرجی دەکەن. هەر موچە خۆرەیشکە خاوەنی موچەیەکی 1 میلیۆن دیناری بوو بێت، ئەگەر لە ڕابردوودا ماگانەکەی 600 دلار بووە. بەڵام دوای بەرزبوونەوەی نرخی دۆلارە و موچەیەدا بە زیوە بۆ 1625زۆلار بە مەشمانگانە 500زۆلار زیانی بەرکەوتووە پێئەوەی حکوومەت بۆی قەرەبوو بکاتەوە، ئەمبارگرانیەشی چی کەمترنییە لە پاشەکەوت و لێبڕینی موچەی ساڵانی راابرد و خەرجیەکانی ژیانیانی بۆ دوو هێندە بەرز کردوەتەوە. ئەوی جگای یاوێ س حکوومەتی ئەرێمەم داهاتە زۆرە چی لێ دەکات و لە کوێداعاڵی دەگرێت هێشستا ڕوو نیە حکوومەت تاکەی بەم شێوەیە بەردەوام دەبێت لە مامەڵەکردن لەگەڵ وڵاتیانیدا و ئامادە نیە دەست بکات بە گیفانە شاراوەکانیدا بۆ خزمتکردنی نیشتتیمان و خەکەکەی.